گەنج و دەنگی نوێ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان یەکلایی دەکەنەوە. زیاتر لە 600 هزار دەنگی نوێ هەن کە تەنها بە دەنگەکانیان دەتوانن کۆتایی بە حکومڕانی 33 ساڵەی پارتی یەکێتی بهێنن. تەنها دەنگی ئەو گەنج و نەوە نوێیانەی کە جاری یەکەمە بەشداری هەڵبژاردن دەکەن نزیکەی بە قەدەر دەنگی هەموو پارتی یەکێتیە پێکەوە. بەوەش گەنجان تەنها بە دەنگەکانیان دەتوانن شۆڕشێکی گەورە ئەنجام بدەن و کۆتایی بە حکومی 33 ساڵەی پارتی یەکێتی بهێنن کە گەنجان لە سایەیدا زەرمەندی یەکەمن. بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان پێنج نەوەی نوێ بۆ جاری یەکەمە بەشداری هەڵبژاردنەکە دەکەن، واتە پێنج نەوەی نوێ کە تەمەنیان گەیشتۆتە 18 ساڵی یان 18 ساڵیان تێپەڕاندووە بۆ یەکەم جارە بەشداری لە پرۆسەی هەڵبژاردن و دەنگداندا دەکەن. بەگوێرەی ڕاپرسیەکان زۆرینەی هەرە زۆری ئەو گەنج و نەوە نوێیانەش دژی حیزبە دەسەڵاتدارەکان و لەگەڵ تاقیکردنەوەی هێزی نوێی جوڵانەوەی نوێی سیاسەتدان، هێزێک کە بتوانێت خواستەکانیان بەدی بهێنێت. لەبەر ئەوەشا هەموو چاوەکان لەسەر هەڵبژاردنی ئەمجاری پەرلەمانی کوردستانە، چونکە تەنها ژماری ئەو گەنج و نەوە نوێیانی جاری یەکەمە دەنگ دەدەن 939044 هزار کەسن، کەواتە دەنگی ئەم جیلە نوێیە ڕاستەوخۆ کاریگەری دەکاتە سەر هەڵبژاردنەکە و دەتوانن تەنها بە دەنگەکانیان بڕیار بدەن کە ئاخۆ 4 ساڵی دیکەش پارتی یەکێتی حکومیان بکات یان هێزێکی نوێی کاریگەر تاقی بکەنەوە ببێتە حکومڕانی هەرێم. جگە لە دەنگی ئەوانی جاری یەکەمە دەنگ دەدەن زیاتر لە 400 هزار گەنجی دەرچووی دانەمەزراوی زانکۆپەیمانگاکانی شەن کە چەندین ساڵە دەرچوون و بێکارن. ئەوانیش دەتوانن تەنها بە دەنگەکانیان تۆڵەی دانەمەزراندن و بێکارییان لە حیزبە دەسەڵاتدارەکان بکەنەوە.